زۆر ڕاستە عەباس ئەگەرێکی زۆری شەیە کە ڕازراوە تونڕەوەکان لە هەڵبژاردنە سەرکەوتنی گەورە بەدەست بێنن لەبەر ئەوەی کە لە پێش هەڵبژاردنەکاندا لە نۆ وڵاتی ئەوروپا ڕازراوە تونڕەوەکان لەم کاتەدا حکومەتیان لەژێر دەستدایە هەرێک لە ئیتاالیا و لە هۆڵەندا و لە هەندێک وڵاتانی ترە پێش هەڵبژاردنەکان کۆنتڕۆڵی حکومەتەکانیان کردووە لە نۆ وڵات هەروەها لە نۆ وڵاتی تریش هێزی دووەمن واتە حیزبی دووەمن لە وڵاتەکانیان ئەمان نزیکەی هەژدە وڵات لە هەژدە وڵات ئەم ڕازراوە تونڕەوانە بە جۆرێک لە جۆرەکان کۆنتڕۆڵی وڵاتەکانی کۆنتڕۆڵی حکومەتەکانی خۆیان کردووە بۆیە چاروان دەکرێت لەم هەڵبژاردنەکە ئەمڕۆ سێم ڕۆژی بەڕێوەچوونی هەڵبژاردنەکەی و سبەی کۆتا ڕۆژە و ئەنجامەکان و جاکردنەوەی دەنگەکان سبەیە بۆیە چاروان دەکرێت زۆربەی زۆری بەرپرسانی یەکێتی ئەوروپا هەروەها هاوڵاتانیش چاوەڕێی سوپرایزێکی یەکجار گەورە دەکەن کە سبەی زیاتر لە نیوەی کورسەکانی پەرلەمانی ئەوروپا لەلایەن ڕازراوە تونڕەوەکان کە ژمارە تەسەوەر دەکرێت کە نزیکەی 180 کورسیەک بێنن بەڵام ئەمە سەبارەت بە ڕازراوە تونڕەوەکان لەلایەن دیشەوە ئەوەی زۆر گرنگە بۆ کورد کە ڕەوەندی کوردی لەم هەڵبژاردنەدا ڕۆڵیان چییە زیاتر لە 1 میلیۆن دەنگدەری کوردمان هەیە لە ئەوروپادا و هەروەها تا ئەم کاتێک قسە لەگەڵ ئێوە دەکەم 7 کوردیش کاندیدن بۆ هەڵبژاردنی پەرلەمانی ئەوروپا بۆیە ئەمە بۆ هەم بۆ کوردیش جێگای گرنگی زۆری هەیە پێش ئەوەی کە ئامادەکاریم دەکرد بۆ ڕاستەوخۆکە کوردێک بە سوتفە لێرە لە بەردانیەوە هاتووە بۆ ئێرە و سەرقاڵی ڕاستەمگرتنی لێرە بوو لەناو پەرلەمانی ئەوروپا زانی کە مایکی کوردستان بیچواری بینی گفتوگۆی کرد و هەروەها باسی هەڵبژاردنەکانمان کرد و دەمانەوێت بچمە لای میوانەکەم زۆر بە کورتی لەبەرەوەی مانگیدا توش هەڵبژاردنە پەرلەمانی بەریتانیا بەڵام لە میوانەکەم یاخود لەم کوردە باسی هەڵبژاردنی پەرلەمانی ئەوروپای بۆ دەکەم قسە دەکەین گفتوگۆ دەکەم زانین تا چەند گرنگە زۆر سوپاس بۆ جەنابێت بە کورتی بۆم باز بکەیت زۆر بە کورتی یەک پرسیار تا چەند گرنگە کورد لێرە لە ئەوروپا دەنگ بۆ کاندیدە کوردەکان بدەن بەڕاستی گەلێک گرنگە ژ بەر دۆسی کورد پتر خەلک ناز بکت و بەری 4 ساڵی چۆی ژی 4 کورسی هەبین ئەڤە نوکە مە 7 کاندین هەنە و پتریا ملیۆنێک کورد دەتوانێ دەنگی خۆ بدات دۆسە کورد پتر بۆ خەلکێکی بکت ڕۆنکردن پەرلەمانی ئەوروپادا زۆر زۆر سوپاس بۆ جەنابت بەڵێ وەکو ئەم کوردە باسی یەکات کە پێویستە زۆر گرنگە کە کورد هەموویان پێکەوە هاوبۆش و یەکگرتوو بن بۆ بەدەستهێنان و سەرکەوتنی ئەو 7 کوردە کاندیدەی کە لەم هەڵبژاردنەی پەرلەمانی ئەوروپا خۆیان کاندید کردووە زۆر باشە بارزان هەر بژیت لە بروکسلێت گەلمەوەی